بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێزان، ئامادەبووانی هێژا، هەمووتان زۆر زۆر بەخێر بێن بۆ ئەم ئێوارەیە، بۆ بەربانگکردنەوە. بۆ من جێی شانازییە کە لە خزمەتی ئێوەی خۆشەویست بم ئەمڕۆ بەیەکەوە ئەم بەربانگە بکەینەوە. دوای چەند دەقەیەکی تر پێشەوە دەمویست بە ناوی هەمووتانەوە جارێکی تر سوپاسی پێشمەرگە قارەمانەکان بکەین کە لە سایەی زەحمەت و ماندووبوونی ئەوان ئێمە دەتوانین ئەوها بە ئارامی لە کوردستاندا بژین و لە شوێنێکی وەکو ئێرە بەیەکەوە کۆبینەوە. سەری ڕێز و نەوازش بۆ هەموو شەهید و بنەماڵە سەربەرزەکانیان دادەنوێنین و ئێمە قەرزاری ئەوانین. دەمەوێ لێرە باسی ئەوە بکەم کە ئێمە لەو ماوەیە هەموو هەوڵێکمان داوە ئەوەی پێمان بکرێت لە خزمەتی ئێوەی خۆشەویستدا بین. بێگومان نەحەزەکانی ئێمەش هەموو هەوڵێکیان داوە بۆ ئەوەی ئێمە نەتوانین لە خزمەتی ئێوەدا بین و بە ئامانجەکانمان بگەین. ئەوەی جێی شانازیە، کوردستان لەخوا بە زیاد بێ شوێنێکی ئارام و سەقامگیرە، نەک تەنیا بۆ هاوڵاتیانی کوردستان بەڵکو بۆ خەڵکی تریش لە شوێن و ناوچەکانی تری عێراق دێنە هەرێمی کوردستان. جێی دەستخۆشیە کە دەبینین کوردستان شوێنی پێکەوەژیانی ئایین و نەتەوە جیاکانە. ئەمە شتێکە کە جێی شانازیە و حەقە خۆشتان شانازی بە خۆتان بکەن کە ئێوە توانیوتانە بەشێک بن لەوەی کوردستان بکەن بە شوێنێک کە خەڵک ڕووی تێبکا. لە ڕووی سیاسیەوە ئێمە هەوڵی ئەوە دەدەین کە سەقامگیری سیاسی لە عێراق و لە کوردستانیشدا بەرقەرار بێت. ئێمە هەمیشە لەگەڵ هەموو ئەو لایەنانە بووین و داوای یەکڕیزی هەموو هێزێکی نیشتیمان پەروەر دەکەین کە بڕوای بە ئامانجی پاراستنی هەرێمی کوردستانەوە بێت، بڕوایان بە خزمەتگوزاری هاوڵاتیانی کوردستان بێت، بڕوایان بەوە بێت کە ئێمە بتوانین بەیەکەوە خزمەتی هەموو چین و توێژ و ئاینەکان بکەین، بڕوایان بەوە بێت کە ڕووبەڕووی گەندەڵی بوەستینەوە، بڕوایان بە وڵاتپارێزی بێت. ئێمە هەمیشە لەگەڵ ئەو لایەنانە یەکڕیزین، بەڵام هیچ کات و هەرگیز ئێمە ناتوانین هاوبەش و بەشدار بین لە خاکفرۆشی، لە گەندەڵی، لە تیرۆر و تۆقاندن، لە سەرانەستاندن یان لە ئەوەی کە خەڵک لە پێناو بەرژەوەندیەکانی خۆمان بەکاربێنین. ئێمە گوتومانە لە خزمەتی ئێوەی خۆشەویست دەبین و خوا یارمەتیمان بدا بەردەوام دەبین لەوەی کە خزمەتی ئێوە بکەین. لە ڕووی ئابووریەوە لەخوا بە زیاد بێ ڕۆژ بە ڕۆژ ئومێدمان زیاترە کە هەرێمی کوردستان بەرەو ئاسۆیەکی ڕۆناکتر هەنگاو دەنێت. ئێمە هەرێمێکی سەقامگیرمان هەیە و سەقامگیرتریش دەبێت. لەگەڵ حکوومەتی ناوەندی لە بەغدا هەموو هەوڵێکمان داوە بۆ ئەوەی کێشەکانمان چارەسەر بکەین. ئێستا گەیشتوونەتە دوا قۆناغی ئەو ڕێککەوتنەی کە ماوەیەک پێش ئێستا لەگەڵ عێراق واژۆمان کردووە و هیوادارم ئەمە یارمەتیدەرێکی زۆر بێت بۆ ئەوەی یارمەتی ئێوەش بدات لە ڕووی ئەوەی کە لە ڕووی ئابووریەوە، چونکە دەزانم زۆربەی کاریگەریەکانی ئابووری لە سەرشانی ئێوەن، وەکو چ کاسبکار بن، وەکو کرێکار بن، وەکو پیشەوەر بن، کاریگەریەکانی ئابووری زیاتر دەکەوێتە سەرشانی ئێوە. بۆیش ئێمە هەموو هەوڵێک دەدەین کە وەزی ئابووری لە هەرێمی کوردستان باشتر بکەین. زۆر ژێرخان هەبووە یان زۆر مەئەسەسات هەبووە کە بوونیان نەبووە، ئێمە هەوڵی ئەوەمان داوە ئەو مەئەسەساتانە دروست بکەین. کاریگەری زۆر لەوانە لەوانەیە ئێستا دەرنەکەوێ، بەڵام دوای ماوەیەکی تر کاریگەریەکانی ئەم هەوڵانەش بەدەر دەکەون. ئێمە بڕوامان زۆرە کە بتوانین کوردستان بەرەو ئاسۆیەکی گەشتر و ڕۆناکتر هەنگاو بنین و هەموو هەوڵ و تەقەلای ئێمەش لە پێناوی ئەوەیە ئێوە ژیانێکی باشتر و خۆشگوزەرانترتان هەبێت. ئومێدی ئێمە ئەوەیە ئێوە بتوانن ژیانێکی باشتر و ئاسوودەترتان هەبێت و زیاتر لەوە نامەوێ وەختی ئێوە بگرم، چونکە وابزانم بەرەبەرە نزیک دەبینەوە لە بانگدان. ئینشاءاللە ڕۆژی و تاعەت و نوێژی ئێوەش قبوڵ بێت، خوا لێتان قبوڵ بکاتن و هەر سەرکەوتوو بن و کوردستانیشمان هەر ئاوادان بێت. زۆر سپاستان.